مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. اللهم فصل وسلم وزد وبارك على منبع الأنوار سيدنا محمد الحبيب المختار وآله الأبرار وصحابته الأخيار، صلاة تحفظنا بها من شر الأشرار وكيد الفجار ومن فتن الليل والنهار، صلاة تجعلنا من عتقاء شهر رمضان بحرمة القرآن وبحرمة سيدنا محمد سيد ولد عدنان. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعەی موبارەکە لە خزمەتی سیرەی پاکی پێغەمبەری نازدارە صلی الله علیه وسلم، کتێبەکەی جەنابی مامۆستای مدرس الوردة العنبریە فی سیرة حضرة خیر البریە، لە باسی غەزای حونەینا بووین کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پاش ڕزگارکردنی مەککە و فەتحی مەککە، ئینجا بڕیاری ئەوەیدا هەوەزان و کۆمەڵێک کە لە مشریک و کافرەکان کۆ ببوونەوە کە بن بەسەر مەککە و مەدینە و مسوڵمانانە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەستی کەشفکردن و فەرمی پێویستە ئەو پلانەی ئەوان کە دایان ڕشتووە بۆ لە ناوبردنی مسوڵمانان ئێمە پوچەڵی کەینەوە. پێغەمبەری خوا بە هێزێکی زۆرەوە لەگەڵ سەحابەکانیا ڕۆشتن بۆ حونەین و الحمدللە زۆر بەرگەی مسلمانانە نەگرت. دوای چوونە تائیف، دواتر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چوار دەوری قەڵاکانی تائیفی گرت، بەڵام دوایی بەجێ یەشتن، فەرمی خۆیان دێن مسلمانە بن و ئیمان دێنن، چونکە پێغەمبەر دوعای کرد، فەرمی اللهم اهدهم وأت بهم، خوایە هیدایەتیان بە و بێن بەرەو ڕووی ئیسلام. بەبێ شەڕ خەڵکی تائیف هاتن، لە قەڵاکان دەرچوون و ئەوانەی کە لە هەوەزان شەڕیان کردبوو، لە حونەین شەڕیان کردبوو، حتا پێغەمبەری خوا کە ماڵ و سەر و سامانیان هەمووی لەژێر دەستی پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم، پێغەمبەری خوا نەیەڵا هیچی دابەش کرێت، ئەوەشی دابەش کرا هەمووی هێناوە تەوزیعی کردەوە بەسەریانە. کاتێک هاتن ئیمانیان ناو مسلمان بوونەوە. پاشان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەگەڕێتەوە بۆ مەدینە لە پاش 2 مانگ و 16 ڕۆژ کە مەدینەی بەجێهێشت بوو. پێغەمبەری خوا ئەگەڕێتەوە بۆ مەدینە، چونکە لەو کاتە کە ماڵ و سەروەت سامانەکانی دابەش کرد، هەندێک لە ئەنسار گلەیان کرد، وتیان پێغەمبەری خوا بەشی ئێمەی نەدا. تەمەن ماڵ و سامانەکەی کە مسلمان بوو بۆی گەڕاندنەوەش کە مسلمان نەبوون، ماڵی کافر بۆ مسلمان حەڵاڵە، بەڕاستی دابەشی کرد بەسەر مسلمانەکانە، بەشی ئەنسارەکانی نەدا. پێغەمبەری خوا ئەنسارەکان گلەیان کرد لە پێغەمبەری خوا لە ناخی خۆیانە، پێغەمبەری خوا پێی زانین وەکو موعجیزەیەک. ئیتر پێغەمبەری خوا فەرمی ئایا ئێوە قبوڵ ناکەن ئەو خەڵکە وشتر و مانگا و بەرحاڵ مەڕ و بزن لەگەڵ خۆیان باتەوە؟ ئێوەش پێغەمبەری خوا تیان بەلا یا رسول الله، ئێمە فیدای تۆ ئەبین، ئێمە گلەیەکیشمان کرد بێت داوای لێبوردن نەکەین، ئێمە مادەم تۆ یەی تۆ لەگەڵ ئێمە. پێغەمبەری خوا فەرمی من وعدم داوە لەگەڵ ئێوە بژیم، لەگەڵ ئێوە بمرم، لەناو ئێوەش وەفات بکەم. پێغەمبەری خوا لەگەڵ ناگەڕاوە. ئەنسارەکان زۆر فیداکاری پێغەمبەر بوون صلی الله علیه وسلم، ئەهلی مەدینە. بۆیە هەر ئێستەش ئازیزان و خۆشەویستان، ئەهلی مەدینە ئەو محەبەت و ڕێز و خۆشەویستەی کە هەیانە بۆ پێغەمبەری خوا بۆ مسوڵمانان زۆر زۆر لە ئەهلی مەکە باشترە. ئێستەیش حتا ئەو حیلم و حەوسەڵە و سەبر و ڕۆحی هاوکاریان پێوە دیارە ئێستەیش. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە پاشان قەیسی کوڕی سەعدی عوبادەی نارد بەرەو ناحیەی یەمەنەوە بە 400 مەسەلەی مجاهید و فارسەوە، فارسانی سواری سوارچاک، بەرەو قەبیلەی سەدا، کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە هات بەرەو فەتحی مەککە دای بەلایانە، ئەو قەبیلە مسوڵمان نەبوون، کافر بوون، بەڵام ئەو جێشەی کە پێغەمبەری خوا ناردی بەرەو سەدا، قەبیلەی سەدا و بەرەو یەمەن، زیادی کوڕی حارس سەدائی دای بە لای جێشەکە، عەجیبی لێ هاوتی ئەم جێشە بۆ کوێ بڕا؟ هات کە پرسیار لە پێغەمبەری خوا کرد، وتی پێغەمبەری خوا فەرمی من ناردوومە بۆ ئەو قەبیلە کە بەڕاستی بتپەرستن و دژ بە ئیسلامن، ئەبێ بەڕاستی لەو مەنتەقە نەمێنێن، یان مسوڵمان بن یان ئیتر لەژێر دەستی مسوڵمانان ئەبن. بەهەرحاڵ زیادی کوڕی حارس فەرمی یا رسول الله ئەوە قەومی منن، من ئەگەڕێمە ناویان ئەبم بە وەفدیان و بەهەرحاڵ نەسیحەت و ئامۆژگاریان ئەکەم. ئیتر ئەوە بۆ گەڕاوە و دواتر قەومەکە هێنا خزمەت پێغەمبەری خوا، موسڵمان بوون، ئیسلامیان وەرگرت و بەبێ هیچ شەڕ و ئاژاوەیەک. ئینجا دواتر پێغەمبەری خوا عوەینەی کوڕی حوسەینی فەزاری نارد بەرەو قەبیلەی تەمیم. قەبیلەی تەمیم لە سەقایا مەنتەقەیەکە لە جەزیرەی عەرەبە، ئەرزی بەنی تەمیمی پێوەتە. ئیستەش لە مانگی محەڕەمە تقریبی ساڵی نوێی کۆچی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە 50 چەکدارەوە بۆ قەبیلەی ناردن. مهاجر و ئەنصاری تیا نەبوو، تازە موسڵمانەکان بوون، ليس فيه مهاجر ولا الأنصار، نە مهاجری تیا بوو نە ئەنصاری تیا بوو، بەڵام کۆمەڵێ خەڵکی نارد کە تازە موسڵمان بوون بۆ ئەو قەبیلە کە ئیمان بێنن و موسڵمان بن یان بەرحاڵ بەربەست نەبن لە بەردەمی ئیسلامە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەو کۆمەڵی نارد، بەرحاڵ ئەوانیش ئەوەی کە شەڕی کرد شەڕی کرد و دواتر ئەوەی کە شەڕی نەکرد هات یا مسلمان بوو یا قبوڵ بوو بە حوکمی ئیسلام و دواتر مەسەلەی ئەوەی کە ماڵ و سەر و سامانیان بوو گیرا و بەڵام کە پێغەمبەری خوا ئەوانی کە مسلمان بوو بۆی گەڕاندنەوە. ئینجا لە پاشان پێغەمبەری خوا وەلیدی کوڕی عوقبەی نارد بەرەو بەنی مستەلەق، بەنی مستەلەق لە خوزاعە. تەبعەن بەنی مستەلەق قەبیلەیەک بوون لە خوزاعە، کاتی خۆیشی خوزاعە لەگەڵ مەسەلەی بەنی بەکرا شەڕێکیان بوو، ئەوان هاوپەیمان بوون لەگەڵ قوڕەیشا و مەسەلەی ئەوە بوو دایان بەسەریانە و فەتحی مەککە لەسەر ئەوە دروست بوو کە پەیمانەکەیان شکاند کە لە نێوان پێغەمبەری خوا و کافرەکانە پەیمانێک بوو. بەڵام عەداوەت و دوژمنایەتیەک هی زمانی جەهالەت بوو لە بەینی خوزاعە و لە بەینی وەلیدا. وەلیدی طبعا وەلید کە لە لەگەڵ خوزاعە شەڕێکی بوو، قەبیلەی وەلید لەگەڵ خوزاعە شەڕیان بوو، دوژمناتیان بوو. بەڵام کاتێک کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەلیدی ناردویان، ئەوانیش خوزاعیش ئیتر زمانی جەهالەت نەما، الاسلام وجب ما قبله، ئیسلام پێشووە شۆرێتەوە، ئیمانیان عفا الله عما سلف. دە پیاوێکیان نارد بە کۆمەڵی وشتر و حەیوان و هاتوان ئیستیقبالی بکەی و حەیوان سەربڕێ لەبەر پێیا و ئەمانە ناردیان بۆ خزمەتی وەلید. بەڵام وەلید شەیتان وەسوەسەیەکی بۆ دروست کرد، وتی ئەمانە یەن تۆ ئەکوژن لە تۆڵەی ئەو خوێنانەی کە زمانی جار لە بینی ئێوە خوزاعە هەیە. وەلید یەکسەر بە خۆی و جەشەکەوە گەڕاوە بە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، یا رسول الله من ناڕۆم بەرەو خوزاعە، لەبەر خەڵک خوزاعە نێتیان خراوە بەرامبەر بە من، زمانی جاهل دوژمناتێک بۆ لە بەینمانە، ئێستش ئەوان نیەتیان خراپە، من ئەزانم بە سیلاح و بە چەک و بەرەو ڕووم هاتوون، بەڵام بیلفعلی کوان نەبوو، ئەوان خەڵکیان ناردوو وەکوها ئیستقبال و پێشوازی گەرمی لێ بکەن و ئەوان تازە هاتوو لا مسلمان بوون و ئەوەی زمانی جارەت وازی لێنێن. بەڵام پێغەمبەری خوا یەکسەر جێشێکی نارد غەیری وەلید، فەرمی بڕۆن بۆیان، مادەم ئەوان نێتیان خراپە یان بدەم سەر مسلمانانە با ئێمە فرای خۆمان کەین. بەڵام کاتێک کە پێغەمبەری خوا جێژەکەی نارد کە غەزایان بکا و لە ناویان بەرێ، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خبرەکەی لە وەلیدەوە 20. بەڵام دواتر ئەو جێشە ڕۆشتن پێ قوربان ئەمانە مسلمان و ئیمانیان هێناوە و بەڕاستی هیچ مشیلێکیان نییە، بۆیە ئاەتی هیناتە خوارەوە یا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا. خوای گەورە ئاەتی ناتە خوارەوە، پێغەمبەری خوا فەرمی ئەگەر کەسێک ئەی ئیمانداران کەسێکی فاسق خبرێکی بۆ ئێوە هێنا، یەکسەر خبرەکە مەڕۆن لەسەر خبرەکە ئیشکەن، فتبينوا، تەبەیونی تیا بکەن بۆ ئەوەی کەوا نەکەونە شەڕ و ئاشوبە و دوژمنایەتی ئەمانەوە. زۆربەی خەڵک ئەمڕۆ کە ئەکەوێتە مەسەلەی هەڵەوە تەبەیون لە خەبەرا ناکا، مەسەلە شتێک ئەبینێ یەکسەر بڕیاری لەسەر ئەدا. یعنی کەسێک ئەبینێ مەسەلە لە مانگی ڕەمەزانە ئالیا یا بە ڕۆژوو نییە، یەکسەر بڕیاری کوفری لەسەر ئەدا، یا مەسەلەی دەستەکە جوێندان پێی، کاکە تۆ بڕۆ بزانم ئەم پیاوە لە چ نەخۆش بێ، لەوەجە تەواو نەبێ، لەوەج ها 1001. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم التمس لأخيك 70 عذرا، 70 عذری بۆ بێنەوە. بۆیە ئینسان نابێ یەکسەر بە هەموو شتێک بڕوا بکە، بە هەموو شتێک بینینێک بڕوا بکە. خوا ئەفەرمێت یا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا. ئەگەر پێغەمبەری خوا تەبەیونی نەکردایە لەم وەزعە، بەڵکو ئەو ئەصحابانە ئەکەوتنە گیانی ئەو خەڵکەوە ئەیان کوشتن و زۆربەیشیان هەمووشیان مسلمان بوون، چونکە مزگەوتیان دروست کرد و بانگیان ئەدا، سەڵایان بوو، جمعە و جەماعەتیان بوو، شعاری ئیسلامیان هەمووی جێبەجێ کرد. دەی کاتێک هێزەکە ڕۆشتن وتیان یا رسول الله ئەمە مزگەوتیان هەیە و بانگ ئەدەن و نوێژەکەن و دەی پێغەمبەری خوا فەرمی الحمدلله کە توی شەڕ و هین نەبووی. ئەو ئایەتە هاتە خوارەوە. جا ئازیزان و خۆشەویستان ئەم حیکمەت لە سیرەی پێغەمبەری خوا هەمووی دەرزە. ئەسا یەک ئەو دەرزێک کە گرنگە ئێمە فێر بین لەمە تەبەین لە کارەکانمانە، لە بڕیاری سەریع نەدەین. و هەروەها لە دوایە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم عەبدوڵڵای کوڕی عوسجەی بەرەو بەنی عەمر و بەنی حارس و ئەمانە نارد، لە مانگی سەفەرا بوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەوانیش تەبعەن کۆمەڵێک بوون هەوڵیانەدا هێشتا مسلمان نەبوون. پێغەمبەری خوا نوێنەری نارد بۆ ناویان، قورئانی بۆ ناردن، بەڵام زۆر بێ ئەدەبانە. ئەم بەنی عەمر و بەنی عەمر و ئەمانە قورآانەکەیان دڕی ئیهانان بە قورآانەکە کرد، سوکاتیان بە نوێنەرەکەی پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم. اینجا پێغەمبەری خوا ئەفەرمێت فدعا عليهم، دوعای تێکردن، دوعای تێکردن بذهاب العقل، بە نەمانی عەقڵیان، یعنی عەقڵیان نەمێنێ. دوعای ئەوەی لێ تێ نەکرد مەسەلەی بە کافری بڕۆن، دوعای تێ نەکردن مەسەلەی فڵانە بەڵاوی بەسەرم، بەس دوعای ئەوەی تێکردن فەرمووی مادەم قورئانیان دڕیوە خوا عەقڵیان نەستێنەرەوە. جا فەرمێ سبحان الله، ڕاوی فەرمایشتەکە ئەفەرمێت، ئەفەرمێ حەتاکو ئێستایش بەهۆی ئەو دوعای پێغەمبەری خواوە وەچەکانیشیان مەسەلەی بێعەقڵیان پێوە دیارە، زۆربەیان شێتن، مختل العقڵن، بەهۆی دوعای پێغەمبەری خوا حتا ناو مناڵەکانی ئەو قەبیلی بەنی عەمرە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە دوعا ئەکات، دوعای پێغەمبەری خوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، وە چەند جار پێغەمبەری خوای فەرمێتی مەیەن بەڕاستی شکاتی براکانتان لای من بکەن، بۆ ئەوەی کە منی ئینسانم دڵم شتێک نەکاو دوعایەک بکەم. بۆیە هەمیشە و دایم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێغەمبەری ڕەحمەت بووە. پێغەمبەری خوا فەرمێت دائما قسەی باش بکەن بۆ براکەتان، دائما مەسەلەی باسی باشیان بکەن، قەت باسی خراپیان مەکەن. ئەمە بەشێکی تر لە سیرەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە پاش فەتحی مەکە و غەزای حونەین و تائیف تا دەرسێکی تر و وانەیەکی تر لە سیرەی پێغەمبەری خوا. هەموو لایەک بە خوای گەورە ئەسپێرین. خوای گەورە لێمان خۆش بێ، خوای لێمان ڕازی بی، خوایە تاعەت و عیبادەت و ڕۆژی مانگی ڕەمەزانمان لێ قبوڵ فەرمی، خوایە لێت ئەپاڕێینەوە دڵەکانمان نورانی کەی بە نوری خۆت و محەبەت و خۆشەویستی خۆت و پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم. خوایە مەجلیسمان مەجلیسی ذکر بێ، مەجلیسی صڵاوات بێ، ئەو مەجلیسە بێ کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ناوی ئەوانە ئەنووسی و تۆمارەکا لەو دەفتەرەی تایبەتی خۆیان کە صڵاواتی لەسەر لێدەن. خوایە ئێمە کۆبوونێتەوە بەبێ هیچ مەبەستێک، بەبێ هیچ غەڕەزێک، بەبێ هیچ مادەیەک، تەنها و تەنها لەبەر خاتری تۆ، لەبەر خۆشەویستی پێغەمبەرەکە کۆبوونێتەوە، صڵاواتی لەسەر دەین، باسی سیرەی ئەو بکەین و باسی حیات و ژیانی ئەو بکەین. خوایە لەبەر خاتری ئەو پێغەمبەر لێمان خۆش بە. خوایە ئەو پێغەمبەرە نازدارە صلی الله علیه وسلم لە ناوی خۆمان و باوک و دایکمان لەو دەفتەرە تایبەتی خۆیان تۆمار کا، لە ڕۆژی قیامەتا بانگمان بکا و دەرمان نەکا. یا ڕەبی خوا شیفای نەخۆشەکانیشمان بەی، بە تایبەت ئەوانەی کە داوای دوعای خێریان لێکردوین لە خەستەخانەکانن، لە ماڵن، خوا شیفای عاجل و پەلیان بۆ بنێرە، خوا زەلیل سەر جێگایان مەکە، خوا هیدایەتی هەموو لایەکمان بەی، ئیسلاحی حاڵی ماڵ و مناڵی هەموو لایەکمان بکەی، ڕزق و ڕۆزی حەڵاڵی هەموو لایەکمان بەی، خۆمان و ماڵ و مناڵمان لە وەبا و نەخۆشی و ناخۆشی و کوفر و شیرک و زوڵم و ستەم و خیانەت و زینا و فاحیشە و تاوان و زاڵم پارێزراو کەی. خوایە بە ئیمانەوە بمانژێنەوە، بمان برێن و زیندوومان کەرەوە. آمین آمین. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته.